دەرسی پێشتر باسی solar system مان کرد. یەکەم شت باسی sun مان کرد، ڕۆژەکەمان. ئێستا دێنە سەر planet ەکان لەناو solar system. یەکەم planet، هەرچەندە زەوی یەکەم planet نییە، بەڵام ئەو planet ەیە کە ژیانی لەسەرە و ئەمە لەسەری دەژین. لەبەرئەندێ دەی structure ی و layer ەکانی زەوی دەخوێنین. ئەگەر بێن بە شێوەیەکی گشتی، layer ەکانی دەستی پێک دێ: lithosphere، asthenosphere، mesosphere، outer core و inner core. ئەمە لێرە دەکەینە چەند بەشێک، چەند part ێک، وەکو core کە ناوەخنی پێ دەرێن، چینێکی تر لەسەر core mantle ی پێ دەرێن، و کۆتا چین، ئەو چینێکە بە خۆمان لەسەری دەژین، پێی دەوترێ crust. Core کە ناوەخنەکەیە دەبتە دوو part، outer مان هەیە لەگەڵ inner، inner core و لەگەڵ outer core. Inner core ئەو بەشەیە و outer ەکەش ئەڵێن ئەو ئەوەی کە لەسەری لە ناو inner. لەبەر ئەوەی چەقە، پەستانی زۆر لەسەرە، ڕەقە و لێرە تەقینەوەکان هەیە. پاشان چی دێتن؟ Outer. Outer دەکەیتە سەر inner core ەکە. ئەو گەرمیە کە لە ناو ناوەکنەکەیە دێتە outer core. لە outer core تاودانی زەوی دروست دەبێت. پاشان چی دێت؟ Mantle. Mantle ئەو بەشەیە کە دەکەوێتە سەر outer core، لە نێوان crust و outer core دایە. لێرە زریانەکان، بوومەلەرزە، هەموو شتەکان لەو چینە ڕوودەدات. کە بوومەلەرزە دێت، کە لە شوێنێک بورکان ڕوودەداتن، هەموو لەو چینەیە دەیداتەوە چینی crust کە بە خۆمان لەسەری دەژین. کۆتا چین، چینێکی زۆر تەنکە، بەڵام چێ؟ ڕەقە. ئەو چینەیە کە بە خۆمان لەسەری دەژین دەبتە دوو بەشیش، ئاوی و وشکانی. هەم بەشێکمان هەیە وشکانیە، هەمیش بەشێکمان هەیە ئاویە. ئەوە چینەکانی زەوی. هەر ئەوەندە بەسە کە لە بۆ قوتابی بتر. ئەگەر بێن چینە سەر ئەوە، هەموو بەشەکانە کە لێرە باس کرایە. زۆر پێویست ناکە، تەنها بزان کە چینەکان چییە و هەر چینێکیش چی لەسەرە و چی لە ناو دەدات. ئەوە هەموو بە درێژی باس کرایە، بەڵام دەتوان تەنها کەمێک زانیاری لێ وەرگرن، ئەوانی تر زانیاری گشتیە. ئەگەر بین جیاوازیەک بکەین لە نێوان زەوی و مانگ، زەوی کە 7930 میلە، کە مەبەستی لە دووریەکەی، diameter ەکەیتی، بەڵام مانگ زۆر بچکترە لە زەوی کە نزیکەی 2160 و پلەی گەرمی زەوی بە هەم 73 هەتا 48 پلەی سیلیزیە. بەڵام ئەگەر تەماشای مانگی کەی، دەبینی گەرمیەکەی زیاترە، 107 هەتا 153. ئەوەش تەسیری چییە؟ ئەو چینە هەوایەیە کە زەوی وەریگرتەوە، ئەو چینەی کە لەسەر مانگ هەیە، وای لێ کردێ کە ئەو جۆرە گەرمیە دروست بکەێت. هەروە زەوی ژیانی لەسەرە، بەڵام مانگ هیچ ژیانێکی لەسەر نییە. زەوی ئاوی هەیە، مانگ ئاوی هەیە، بەس ئاوەکەی کەمە و زۆر جار ئەو ئاوە کەمەش وەکو بەفراویە، نەک شل وەکو ئەوەی کە لەسەر زەوی هەیە. ئاوەکە ئاوی بەفراویە، توندە. زریانەکە وەکو ئەوەی ڕەشەبایە یان تەقینەوەکانە کە لەسەر زەوی ڕوودەداتن، هەمان شت لەسەر مانگ ڕوودەدا، بەس بە شێوەیەکی زۆر زۆر کەم. ئەوە نییە کە ئەوەی کە لەسەر زەوی ڕوودەدا، کە ئەمە بە بەردەوام لە بەشەکان تەقینەوەکانمان هەیە، بورکانمان هەیە، زریانمان هەیە، ئەو یان ڕەشەبامان هەیە. ڕەشەبا و هەندێک زریان لەسەر مانگ ڕوودەدا، بەڵام زۆر زۆر کەمە. و لە ڕووی پێکهاتنەوەشە مانگ نەوعا چینێک پێکهاتووە، خۆڵێکی تیشکدەرە، بەر هەندێک بە شێوەیەکی ڕووناک دەردەکەویتن، چونکە کە تیشکی ڕۆژ پێ دەکەویتن دووبارە تیشکەکە دەداتەوە، دەزانی کە مانگ ڕووناکە، ئەگەر نا مانگ ڕووناک نییە، مانگ تاریکە و تاکە مانگە لە بۆ زەویەکەمان. هەندێک جیاوازی تر چییە؟ تازە باسمان کرد کە گوتمان لەسەر زەوی بورکانەکان هەیە، بەڵام لەسەر مانگ بورکان نییە، بەڵام وەکو ڕەشەبا هەیە، بەڵام زۆر زۆر بەکەمی. و لە ڕووی کەسکایی و ژیان، ژیان تەنها لەسەر زەوی هەیە، لەسەر مانگ ژیان نییە و سەوزایی نییە. و تاودان لەسەر زەوی تاودانەکەمان زۆر زۆرە، لەسەر مانگ تاودان هەیە بەڵام بە بڕێکی کەم، یعنی ناتوانین کە وەکو ئەوەی زەوی لەسەر بڕۆین، بەڵام ئەگەر برێ نییە نا هەیە، بەڵام زۆر کەمە ئەو تاودانەی کە لەسەر مانگ هەیە. ئەگەر بینە سەر هەسارەکان، زەویش هەر یەکێکە لە هەسارەکان، بەڵام لەبەر ئەوەی یەکەم جار ئەومان کرد چونکە تاکە هەسارەیە کە ژیانی لەسەرە لە کۆمەڵەی خۆرەکەی خۆمان، نەک کۆمەڵەی خۆری تر، چونکە لەوانەیە ژیانی تر هەبی لەسەر هەسارەی تر، بەڵام لە ناو کۆمەڵەی خۆری خۆمان نا نییە. یەکەم هەسارە کە نزیکترین هەسارەیە لە خۆر مێرکوریە، پاشان ڤینۆس، زەوی سێیەم هەسارەیە دوای مارس، جوپیتەر، ساترۆن، ئۆرانس، نیپتۆن لەگەڵ پلۆتۆ. لەو ساڵانەی کۆتایی پلۆتۆ لەبەر ئەوەی قەبارەی بچوک بوو هەسان دەریان کرد لە ناو کۆمەڵەی هەسارەکان، چونکە وایان دانا کە قەزەمی سپیە، یانی هەسارۆکە بە هەسارۆکە حیساب کرا، لەبەر ئەوەی لە لیستی هەسارەکان دەرهاتە پلۆتۆ تەنها بە هەسارەیەکی بچوک ئێستا حیساب دەکرێتن، نەک بەوەی کە لە ناو کۆمەڵەی خۆری خۆماندا هەبێت. ئەگەر بێ یەکەم هەسارە مێرکوری، زەیتێک بێنە سەری، ئەمە دوو جۆرە پلانێتەکانمان هەیە هەسارەکان، جۆرەکیان پێی دێنن terrestrial یان دەتوانین برێن inner planet، جۆرێکی تر پێیان دەڵێن Jovian planet یان دەتوانین برێن outer planet، یعنی ئەوانەی کە دوورن لە خۆر. inner planet ەکان چێە؟ مێرکوری، ڤینۆس، Earth لەگەڵ مارس. ئەوانە نزیکن لە خۆر و قەبارەیان بچووکە و جۆرەکەیان ڕەقە و density یان زۆر زۆر بەرزە، بە هێواشی دەسوڕێنەوە، magnetic field ەکەیان زۆر کەمە لە چاو ئەوانەی کە هەسارەکانی لە دوای دێن، نەک برێ magnetic field ی نییە، وەکو ئەوەی ئێستا زەوی magnetic field ی هەیە، تاودانی زەوی هەیە، بەڵام کەمترە لەوانەی کە پاشی دێن و هیچ ئەڵقەیەکی ڕووناکی بە دەوریاندا نییە، چونکە ئێستا ئەگەر جوان تەماشا بکەین ئۆرانوس و ساترون زۆر بە جوانی ئەڵقەی ڕووناکیەکەیان بە دەورەدا دیارە، بەڵام ئەوانەی وەکو مێرکوری، ڤینۆس، هەروەها Earth و مارس ئەوانە هیچ ئەڵقەیەکی ڕووناکیان بە دەورەوەدا نیە. مانگیان هەیە بەڵام ژمارەیان کەمە، چونکە Jovian planet ەکان ئێستا یەکێک دێنە سەرێ 88 مانگ، 100 مانگ و نیپتۆن نزیکەی 200 مانگی هەیە. ئەگەر یەک یەک بێینە سەر structure ەکانیان کە هەر یەکەیان لە چی پێک دێ و ڕەنگیان چۆنە، یەکەم مێرکوری. مێرکوری نزیکترین هەسارەیە لە خۆر. گەر ئەوە دابنێ سانەکەمان بکەن، ئەو هەسارەیە کە لە دوای سانەوە دێتن مێرکوری، نزیکترین هەسارەیە لە خۆر. لەگەڵ ئەوەی کە نزیکترین هەسارەیە لە خۆر، لەوانەیە ئێستا زۆر بەما وا بزانین کە گەرمترین هەسارەیە، بەڵام نا، گەرمترین هەسارە نییە، کە پاشی مێرکوری ڤینۆس دێ. ڤینۆس گەرمترین هەسارەیە. لەبەر چی؟ چونکە چینە هەوایەکی هەیە ڤینۆس وای لێکردیە کە گەرمترین بیت. لە ڕۆژ زۆر ساردە، لە شەو زۆر زۆر ببوونە، لە ڕۆژ زۆر گەرمە، لە شەو زۆر ساردە، لەبەر ئەوەی هیچ چینە هەوایەکی نییە وای لێ بکا ئەو گەرمییەی قەتیس بکاتن کە بە شەویش بمێنێتەوە. لەبەر ئەوەی کە بە ڕۆژە لەبەر ئەوەی نزیکترین هەسارەیە لە خۆر زۆر زۆر گەرم دەبی، هەر بۆ شەو چونکە ڕووناکی ڕۆژەکەی لێ دیار نابیتن یەکسەر سارد دەبیتەوە بەبێ ئەوەی هیچ گەرمییەک بمینێتەوە لەسەری. و جۆرەکەی گوتمان ئەوانەی کە نزیکن لە خۆر ڕەقن شل نین و ڕەنگیشی ڕەساسی gray خۆی بەو ڕەنگە نیشاندا، ئەویش لەبەر ئەوەی چینەکەی ئەو چینەی کە لەسەری تۆز و خۆڵەکە بەو جۆرەیە کە ئەو ڕەنگەی دەداتن، نەک بڵێن ڕەنگەکەی وایە، ئەو جۆر و گاز و خۆڵەی کە لەسەریتی بەو جۆرە دەیبینین. ئەگەر بێنە سەر دووەم کە ڤینۆسە، ڤینۆس دووەم هەسارەیە لە کۆمەڵی خۆرەکەمان. ئەگەر تەماشای بکەین ڤینۆس تازەش گوتمان گەرمترین هەسارەیە لە کۆمەڵی خۆر و ڕەنگەکەی orange ە، پرتقالی، خۆی بەو ڕەنگ نیشان دەداتن، لەبەر ئەوەی چەند جۆرە گازێکی لەسەرە، ئەو گازانە وا دەکات کە خۆی بە orange نیشان بداتن. و ئەو هەسارانە هەم لە ڕووی قەبارەیان بچووکە، هەمیش بە هێواشی دەسوڕێنەوە چونکە نزیکن لە خۆر. ئەگەر بێ سێیەم هەسارە وتمان Earth ە. تازە باسی Earth مان کرد، پێویست ناکە باسی کەینەوە چونکە هەر بەس structure ەکانی چینەکانی چینە و چۆنە ئەوەمان باس کرد، پێویست ناکە جارشکە بێین باسی زەوی بکەینەوە. پاشان چێ دێتە مارس. مارس کاتی خۆی بەپێ ئەو شتانێک کە ئێستا دۆزرایتەوە دەلێن مارس ژیانی لەسەر بووە، لەبەر ئەوەی هەندێک شوێنەواری ئاوی هەیە و هەندێک شوێنەواری تەقینەوەی لەسەر دیارکرایە. لەبەر ئەو شوێنی دۆزینەوە وا هەست دەکەن کە مارس کاتی خۆی وەکو زەوی بووە، بەڵام بەهۆی ئەو گۆڕانکاریانەی کەش و هەوا کە لەسەری ڕوویدایە ئێستا وای لێهاتە. لەبەرئەوەی هەتا ئێستاش لێکۆڵینەوەکان زۆر زۆر لەسەری دەکەن، دەیانەوێت بزانن ئایا بالضبط ئێستاش ئاو و هەوایەکی کاملی هەیە هەتا بتوانن جارێکە بێن ژیان لەسەر مارس دروست کەنەوە. تا ئێستا نەگەیشتنە هیچ شتێکی تەواو، بەڵام وەکو ئاو شوێنەواری ئاو دۆزراوتەوە لەسەری و پێی دەلێن زەبەلاحی سوور، ڕەنگی بە سوور نیشان دەدات چونکە جۆری خۆڵەکەی وایە کە خۆی بە سوور نیشان بدات. مارس لە کۆمەڵی ئەو کۆمەڵی کە دەچنە سەر کۆمەڵەکەی تر کە outer ەکەیە، لەو کۆمەڵەی مێرکوری هیچ مانگێکی نییە، ڤینۆس هیچ مانگێکی نییە، Earth تەنها یەک مانگی هەیە کە ئەویش moon ئەو مانگەی خۆمانە. مارس دوو مانگی هەیە، فیبۆس و ئەلیۆس، تەنها دوو مانگی هەیە. ئەڵقە هیچ ئەڵقەیەکی ڕووناکی بە دەوری هیچ یەکیانەوە نییە. ئاخر شت لەو کۆمەڵەی کە ئەوەی بیتن جوپیتەرە. جوپیتەر نزیکەی 16 مانگی هەیە و ئەڵقەیەکی ڕووناکی هەیە کە زۆر زۆر بە جوانی جوپیتەر لەسەری دیارە و ڕەنگیشی دائیم خۆی بە ڕەنگێکی سوور سوور بەرەو قاوەیەوە دەچیتن، نە سوورە نە قاوەیە، و 11 جار گەورەترە لە Earth. ئەویان جوپیتەر. مامسانە ئێستا دوو مانگی هەبوو، ئەوە 16 مانگی هەیە، لەوانەیە زیاتریشی هەبی، بەڵام ئەوەی کە حیساب دەکرێ لێرە ئەو مانگانەیە کە قەبارەیان گەورەیە، ئەگەر نا ئەوانەی کۆتایی پلانێتە کۆتاییەکان هەیە 300 مانگی هەیە. 200 مانگی هەیە، بەس ئەمە تەنها لە ڕووی ئەسترۆنۆمیەوە. ئەو مانگانە حیساب دەکەن کە هەندێک قەبارەیان گەورەیە، نەک ئەوانەی کە قەبارەیان بچووکە. ئەوانەی کە قەبارەیان بچووکە زۆر حیسابمان لۆ نەکردینە. باشی دێنە سەر ساتورن کە نزیکەی 18 مانگی هەیە. و دووەم گەورەترین هەسارەیە لە کۆمەڵەی خۆرەکەی خۆمان، چونکە بچووکترینیان مێرکوریە. ئەوە لە هەسارەکە. و گەورەترینیان جوپیتەر. ساردترینیان ئۆرانوس و گەرمترینیان ڤینۆس. ئەوەیان زۆر ساردە، ڤینۆس زۆر گەرمە. یان لە هەر هەموو هەسارەکان ڤینۆس لە هەر هەمویان گەرمترە، ئۆرانوس لە هەر هەمویان ساردترە. ئەوە هاتنە سەر ئۆرانوس خۆی بە ڕەنگی blue green نیشان دەدا، ئەمە پێی دەڵێن شەدری، ڕەنگی شەدری، نە شینە نە سەوزە، لە نێوان هەردووکیانە. ئەمە ڕەنگێکمان ناو نایە شەدری کە لە کەسک و شینەوە پێک دێتن. هەندێک ئەڵقەی ڕووناکی هەیە و سێیەم هەسارەیە کە لە ڕووی گەورەیی بیتن نزیکەی 200 مانگی هەیە. ئۆرانوس نزیکەی 200 مانگی هەیە. دێینە سەر نیپتون. نیپتون ڕەنگەکەی شینە، خۆی بە شین نیشان دەداتن و هەشت مانگی هەیە و گوتمان ئەو هەسارانەی کە دوورن لە خۆر قەبارەیان گەورەترە. دائیم دەلێن یەکەم و دووەم و سێیەم هەسارە لە ڕووی گەورەیەوە. و ئەگە بێوێتن یەک ساڵی بڕواتن 165 جارێک نەبی، با ئێمە ساڵێک چەند ڕۆژ دەکات، بەڵام ئەو ئەوەندە کاتەی دەوێ هەتا بە دەوری خۆردا دەسوڕێتەوە. ئەگەر ئێمە بێت و بچینە سەر نیپتون ساڵێک لەوێ بمینێنەوە، کە دەگەڕێنەوە سەر زەوی نزیکەی 165 ساڵ ڕۆیشتیە. ئەوەش تەسیری ئەوەیە کە دوور و نزیکی ئەوەندە ساڵەی کە پێ دەچیتە ئەو هەسارانەی کۆتایی کە دەسوڕێنەوە بە دەوری خۆر کاتێکی زیاتریان دەبێتن، ئەوەیە کە دوورە. چەند نزیک بی کاتەکەی کەمتر دەبێتن لە بۆ سوڕانەوەی بە دەوری خۆر، یعنی ساڵێک تەواو بکەن کە ئەمە پێی دەرێن ساڵ، سوڕانەوە بە دەوری خۆر ساڵ. ئەوانەی کە نزیکن کەمتریان دەوێت لە بۆ سوڕانەوە، بەڵام ئەوەی کە دوورە کاتێکی زیاتری دەوێت هەتا بە دەوری خۆردا دەسوڕێتەوە. پلۆتۆ ئەوە باسمان کرد. ئێستا ئەگە بێنە سەر هەندێک شتی تر، یان بێجگە لە پلانێتەکان هەندێک شتمان هەیە کە ئەوانیش لە ناو کۆمەڵی خۆردایە، با بزانین چییە. یەکەم شت ئەسترۆید. پاشان دێنە سەر ئەوانی تر. دوای ئەسترۆید میتۆریسمان هەیە. پاش میتۆریس کومیتمان. ئەسترۆید بەردی گەورەیە. ئەو بەردە گەورانە زیاتر لە نێوان جوپیتەر و مارسدایە، زیاتر لە نێوان ئەوان دەسوڕێت. ئەگەر برێ ئایا دێت نزیکی زەوی دەبی؟ بەڵێ. جاروبار هەبووە ئەسترۆید ئەو بەردە گەورانە، یعنی نزیکەی باڵەخانەیەک دەبیتن، بچووکەکەیان. هەندی خانیەکی 300 مەتری دەبیتن. ئەو بەردانە ساڵ بە ساڵ هەندێک جار کە دێتە ناو کۆمەڵەی خۆرەکەمان، بابرێنەوە کۆمەڵەی خۆرەکەمانە، ئەو بەردانە دێن نزیک دەبنەوە، زۆر جار بەلای زەویەوە تێپەڕ دەبن و زۆر جاریش بووینە مەترسی لەسەر زەوی، هەم سوڕانەوەی تێکدایە، هەمیش لەوەی ترساینە کە بێ بەری کەویتن و زیانمان پێ بگەینیتن، بەس خۆشبەختانە زۆربەی جار هەوڵیان دایە کە دووری خەنەوە. ساڵی 2007 بوو یەکێکیان هات بە ناوی ئۆمۆواوەیان ناولێنا. لەبەرچی ئۆمۆوا؟ ئۆمۆواوە وشەیەکی یۆنانیەکە بە ناوی میوانێکی نوێ. ئەو کەسەی کە کەشفی کرد یەکەم جار وەی زانی شوهەیبە، چونکە ئەوانێک کە دێن زۆر بە خێرایی دێت، تو لە ناو تلیسکۆپەکە دەبینی لە یەکەوە لەو شوێنە نامینێت، دەبینی هایتە ئێرە، دووبارە لێرە نامینێ دێتە ئێرە. سەرەتا خێراییان کەمە، دوای خێراییەکەی زۆر دەبیت. یەکەم جار وای زانی میتۆرسە، دوای ئەوە وتی نا، چونکە شوێنەکەی زۆر بە خێرایی دەگۆڕی، وای زانی بوونەوەری ئاسمانی. پاش ئەوەی زۆر زۆر لە دوای بوو کەشفی کرد کە ئەسترۆید. ئەو ئەسترۆیدانە زۆر جار دەرێن پارچە مردووەکانی ئەستێرەیەکە کە لە دوای مردنی ئەو پارچانەی کە کەڵکیان نامینێتە دەبتە ئەسترۆید، دەبتە میتۆرس. ئەوەی کە زۆر بچووکە دەبتە میتۆرس، پارچە گەورەکانیش دەبنە ئەسترۆید. زۆر جار ئەو پارچانە کامل زێڕە یان کامل ئەڵماسە یان زۆربەی مەوادەکانی تێدایە، وەکو ئاسن، نیکل، مس و ئەڵماس و زێڕ، زۆربەی ئەو شتانەی تێدایە. و زۆر جاریش هاتێ کامل زێڕ بووە، بەڵام لەبەر ئەوەی ئەگەر نزیکی زەوی بکەویتەوە زەرەرمان پێدەگەینی، دائیم حسابی ئەوەیان نەکرد ئەو پارچەیە هەموو زێڕە، نا، با بڕواتە نزیکی زەویەکە نەکەویتەوە. ئەوە ئەسترۆید. میتۆرس ئەمە پێ دەڵێن شوهەیب، زۆر بەشمان دیتتمان لە شەوان کە نزیکی ئاسمان دەبنەوە. ئەو پارچانە زۆر بە خێرایی دێن، کە گەیشتنە زەوی چینی هەوا، چونکە ئۆکسجین هەیە ئەویش زۆر بە خێرایی دێت، خێراییەکەی وەی گەرمیەک دروست دەکاتن لەگەڵ ئۆکسجینەکە گڕ دەگریتن دەسوتێت. کە سوتا هەتا نزیکی زەوی دەبێتەوە زۆر زۆر بچوک دەبینێت، بەرەوەندە زۆر زەرەری نییە و زۆربەی جاریش دەکەویتە ناو زەریاکان، دەکەویتە سەر چیاکان، بەس ئەوانیش پارچە هەیە هەموو مەوادەکانی تێدایە. ئەگەر ئاخر شت بێن سەر comet، comet ئەو تۆز و غوبار لەگەڵ هەندێک ساردی کە وەکو تۆپێکی بەفراویە، ئەوان کە نزیک دەبنەوە لەبەر ئەوەی چونکە ساردە و نزیکی چینی خۆر دەبێت، چینی زەوی دەبێتەوە بگورن، تووشی گەرمی دەبیتن، ئەوە دەتاوێتەوە. لە کاتی توانەوەی شتەکە وەکو کلکدارێکی لێ دێت، خۆی ئەوانە کلکدار نین، چونکە ئەمە ئەستێرەی کلکدارمان هەیە، تۆز و خۆڵە وەکو کلکدارە، بەس comet یش وەکو کلکداری بچوک وایە. لەبەر چی؟ چونکە بەخۆی تۆپێکی بەفراویە کە نزیکی چینی زەوی دەبیتەوە دەتاوێتەوە، ئەو تاوانەوە دەزانێت کە کلکدارە. ئەگەر لە ڕووی قیاسەکانەوە میتۆرس گەورەترینیانە، ببورن ئەسترۆید گەورەترینیانە، میتۆرس مامناوەندە، comet زۆر بچووکە. کەواتە comet بچووکە، ئەو مامناوەندە و میتۆرس زۆر گەورەیە. وتمان هەندی باڵەخانەیەک دەبیتن لە ڕووی قیاسەکەیەوە. دەرسی ئەوڕۆمان هەر ئەوەندە بوو. هیوادارم تێگەیشتبن و هیچ پرسیارێک نەبوو بیتە سەری. ئەوە comet ەکەیە بزانە ئەنی کە نزیک دەبیتەوە لەبەر ئەوەی تووشی گەرمی دەبیتن دەتاوێتەوە و کلکێک دروست دەکاتن، هەر پێی دەرێن tail واتە کلک. ئەو کلکەیە ئەمە پێیان دەرێن کلکدارەکان، بەڵام تێکەڵ مەکەن لەگەڵ ئەستێرە کلکدارەکان، چونکە ئەمە ئەستێرەمان هەیە پێیان دەرێن ئەستێرە کلکدارەکان. سەبەبی چیە؟ چونکە تۆز و غوبارێکی زۆر زۆر بە دەوریدا هەیە، ئەو تۆز و غوبارە مەوا دەزانین کلکدارن. ئەوە. جیاوازە لەگەڵ comet، چونکە comet نزیکی زەوی دەبیتەوە، بەڵام ئەستێرەکان نا، ئەستێرەکان بە هیچ شێوەیەک نزیکی زەوی نابیتەوە، ئیلا ئەگەر پارچە مردووەکانی کە وەکو asteroid و meteors ئەوانە نزیکی زەوی دەبنەوە. ئەگەر نا زۆر جار خەڵک هەیە باسی کردە وەڵا ئەستێرەیەک نزیکی زەوی بتەوە، نەخێر، ئەستێرە خولگەی خۆی هەیە، بە هیچ شێوەیەک لەو خولگەی خۆی لا ناداتن هەتا تەمەنی تەواو دەبی. دوای مردنی پارچە باشەکان دەبنە سەرەتایەک لە بۆ ئەستێرەی نوێ، پارچە خراپەکان ئەوانەی کە بەکەڵک نامینێن وەکو دەبتە asteroid و meteors ئەوانە نزیکی زەوی دەبیتەوە و نەک نزیکی زەوی هەموو هەسارەکانی تر. ڤینۆس زۆر زۆر یعنی پارچەی شکاوی هەیە لەسەری بەهۆی ئەوەی کە asteroid و meteors بەرکردن مانگەکەمان. یعنی شەرت نییە ئیلا لە بۆ هەسارەکان بچی، لە بۆ مانگەکانیش ئەو پارچانە دەڕۆن و زەرەریان پێ دەگەینن. دەرسەکەی ئەوە هەر ئەوەندە بوو.